سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، چۆنن؟ زۆر دڵخۆشم ئەمڕۆش لەگەڵ ماریای هاوڕێم دووبارە گەڕاینەوە لاتان. سڵاو زیتەڵە گیان، سڵاو لە ئێوەش مناڵانی هاوڕێم. هەروەکو زیتەڵەی هاوڕێم وتی، منیش زۆر دڵخۆشم کە ئەمڕۆ جارێکی تر گەڕامەوە لای ئێوەی ئازیز. بەو هیوایەم لەگەڵ هاوڕێیانمان بەرنامەیەکی پڕ وزە و جوان پێشکەش بکەین. بۆ ئەمڕۆش کۆمەڵێک مناڵی هاوڕێمان بەشدارن بۆ پێشکەشکردنی بەرنامەی من دەتوانم. زیتەڵا با سەرەتا بڕگەکانی بەرنامەکە بۆ هاوڕێیانمان ڕوون بکەینەوە. زۆر باشە ماریا گیان، کەواتە با دەست پێ بکەین. زۆر باشە. لەم بەرنامەیە هەر جارە و هەشت مناڵی ئازیز میوانی بەرنامەکەمانن کە ئەبن بە دوو گروپەوە، گروپی سوور لەگەڵ شین. ئێمە لێرە لەگەڵ ئێوە هەردوو گروپەکەشمان کاتێکی خۆش بێکەوە بەسەرەبەین. ماریا. بەڵێ ئەڵێ با زۆر لە چاوەڕوانیان نەیانێڵینەوە. ئێستاش با پێشوازی لە میوانەکانمان بکەین. گروپی سوور فەرمونون وەرنە دەرەوە. چەپڵەیەک بۆ گروپی سوور. بەخێر بێن. ئێستاش با پێشوازی لە گروپی شین بکەین. بەخێر بێن فەرموون. چەپڵەیەک بۆ گروپی شین. هەر بژین بەخێر بێن. بەخێر بێن، ئێمە زۆر دڵخۆشین کە ئەمڕۆ ئێوەمان لەگەڵە بۆ هیوایەوەی بتوانین کە بەرنمەیەکی پڕ وزە و جوان پێشکەش بکەین. ماریا. بەڵێ زیتەڵە گیان. ئێساش با بچینە لای گروپەکان و خۆیان بناسێنن. زۆر باشە، ئێستا با بچین بۆ لای گروپی شین خۆیان بناسێنن. فەرموون. لاوی لە خوێندنگەی هەوری بنەڕەتی پۆلی چوار. هەر بژی کاکە لاوی، زۆر باشە. ناوم ڕویا شڤانە، تەمەنم 11 ساڵە، لە قوتابخانەی هەوری بنەڕەتیم. ڕویا خان بەخێر هەر بژی ڕویا خان. ناوم باران سەعدونە، لە قوتابخانەی هەوری بنەڕەتیم، هین. لە پۆلی چەند؟ لە پۆلی چوار. ئافەرین، بەخێر بێی باران گیان. بەخێر بێی ناوم باران گیان. ئیلاهە ئیسماعیلە، لە خوێندنگەی هەوری دەخوێنم، لە پۆلی پێنجم. زۆر باشە. ئافەرین، بەخێر بێی. یەک چەپڵەی قایم بۆ خۆتان. دەست خۆش. با بچینە لای گروپی سوور. فەرموون ئێوەش خۆتان بناسێنن. من ناوم لاوکە، لە 11 ساڵم، لە قوتابخانەی بنەڕەتیم، لە پۆلی دەرەچم بۆ پۆلی شەش. ئەی تەمەن هەر درێژ بی. بژی بەخێر بێی لاوک لاوک گیان. گیان. ناوم یارە سەعدونە، لە قوتابخانەی هەوری بنەڕەتی، لە پۆل دەرچوومە بۆ پۆلی شەش. هەر هەر بژی. بژی. بەخێر بی. من ناوم باوەڕ ئەنوەرە، تەمەنم 11 ساڵە و لە قوتابخانەی هەوری بنەڕەتی دەخوێنم. بەخێر بێی کاکە باوەڕ. من ناوم هانیا هیوایە، لە دەرەچم بۆ پۆلی شەش. لە قوتابخانەی کوێی؟ لە قوتابخانەی هەوری بنەڕەتی. ئافەرین، هەر بژی. هەر چەپڵەی قایم بۆ خۆتە. دەستان خۆش. زۆر باشە زیتەڵا، با ئێستا بەرنامەکە و بڕگەکانی بەرنامەکە بۆ هاوڕێیانمان ڕوون بکەینەوە. لەم بەرنامەیە کۆمەڵێک یاری ئەنجام مەیەن کە ئەتوانی لەم پشووی هاوینەیە کاتێکی خۆش بەسەر بەرین و سوودیشی لێ ببینی. زۆر ڕاستە. برگەی یەکەمی بەرنامەکەمان چەند پرسیارێک لە خۆگرێ کە زانیاری گشتین و هەنێکیش لە پرسیارەکان بابەتەکانی قوتابخانەتان کە پێگاتووە لە چەند پرسیار، هەشت پرسیار، هەر گروپە و چوار پرسیاری لێکرێ، هەر پرسیارێکیش یەک نمرەی لەسەرە. بڕگەی دووەمی بەرنامەکەمان پێکهاتووە لە چوار یاری کە ئەم یاریانە پێویستیان بە تێڕامانێکی ورد هەیە و پێویستە بە وریاییەوە یارییەکان ئەنجام بەی، هەر یارییەکیش یەک نمرەی لەسەرە. بڕگەی کۆتاییمان یارییە وەرزشیەکانە کە ئەوانیش لە چوار یاری پێکیە، ئەو یاریانەمان بۆ ئامادەکردوون کە بە تەواوەتی لە ڕووی پاراستنی منداڵەوە گونجاوە و هیچ زیان و ماندووبوونێکی تیا نییە، ئەم بڕگەیەشمان هەر یاریەک و یەک خاڵی لەسەر تۆمارەکرێ. زۆر باشە زیتەڵە گیان، مناڵەکان ئێوە ئامادەن دەست بکەین بە بەرنامەکەمان؟ بەڵێ. کەواتە با دەست پێ بکەین. زۆر باشە. ئێستاش ئەچینە لای پرسیارەکان، ئێوە ئەتوانن بە هەمووتان بیری لێ بکەنەوە وەڵامی بەنەوە. زیتەڵە گیان. ئەڵێم با سەرەتا لە گروپی شینەوە دەست پێ بکەین. ئەی بۆ ئەم جارە لە گروپی سوورەوە دەست پێ نەکەین؟ زۆر باشە، کێشەی نییە زیتەڵە گیان. گروپی سوور ئامادەن بۆ یەکەم پرسیارتان لێ بکەم؟ بەڵێ. ئافەرین. پرسیارەکەی ئێوە ئەڵێ سرودی نیشتیمانی هەرێمی کوردستان ناوی چییە؟ خوایە وەتەن ئاواکەی، هەر کورد بووین و هەر کورد دەبین، یاخود ئەی ڕەقیب؟ بیری لێ بکەنەوە سرودی نیشتیمانی هەرێمی کوردستان ناوی چییە؟ خوایە وەتەن ئاواکەی، هەر کورد بووین و هەر کورد دەبین، ئەی ڕەقیب؟ ئەی ڕەقیب. هەر بژی. ئافەرین، چەپڵەیەک بۆ چەپڵەیەک بۆ گروپی. خۆتان. کەواتە با خەڵکیان بۆ تۆمار بکەم. دەست خۆش. زۆر باشە، ئەچین بۆ لای گروپی شین. پرسیاری یەکەم. ئاڵای هەرێمی کوردستان چەند ڕەنگە؟ سێ ڕەنگە؟ چوار ڕەنگە؟ یانیش پێنج ڕەنگە؟ چوار. چوار ڕەنگە. هەر بژی چەپڵەیەک بۆ گروپ شین. کاکە با خاڵێک بۆ گروپی شینیش تۆمار بکەم. فەرموو. گروپی سوور پرسیارەکەی ئێوە ئەڵێ ئەو گیاندارە ناوی چییە کە ناتوانێ چاوەکانی دابخات؟ مار، کونەپەپوو، مشک. کام گیاندارەیە ناتوانێت چاوەکانی دابخا؟ مار، کونەپەپوو، مشک. بیری لێ بکەنەوە زۆر ئاسانە. مار. مار، ئافەرین، هەر یەکەم ڕێکخای بۆ بژی. خۆتان. کاکە با ئێستا خاڵێک بۆ گروپی سوور. بڕۆ لای گروپی شین. زۆر باشە. پرسیاری دووەم، ئەو گیاندارە ناوی چییە کە دەمی بکاتەوە ناتوانێت هەناسە بدات؟ وی. پشیلە، بۆق، کۆتر. بۆق. هەر بژی. هەر بژی. کەواتە با خاڵێک بۆ گروپی شین. گروپی سوور. پرسیارەکەی ئێوە ئەڵێ ئەو هەستە ناوی چییە کە بۆنی پێ دەکەین؟ هەستی بینین، هەستی بیستن، هەستی بۆنکردن. زۆر ئاسانە زیتەڵە. هەستی بۆنکردن. هەر بژی. ئافەرم. دەست. زۆر باشە. پرسیاری سێیەم، ئەو هەستە چی پێ دەوترێت کاتێک شتێک دەبینین؟ هەستی بینین، هەستی تامکردن، هەستی بیستن. هەستی بیستن؟ بیگۆڕە. پرسیارەکە دووبارە بکەمەوە. هەستی بینین؟ ئافەرم. هەر بژی. زۆر باشە کاتە. گروپی سوور ئێوە نێوانتان لەگەڵ وەرزشا چۆنە؟ باشە؟ ئەی یاخوار باش بن. با پرسیارێکی وەرزشیتان لێ بکەم. یاری تێنسان بینیوە ئێوە؟ ئەڵێ یاری تێنس بۆ یەکەم جار لە چ وڵاتێک سەری هەڵدا؟ ئیتاڵیا، فەڕەنسا، ئەمریکا. فەڕەنسا. فەڕەنسا، ئای ئافەرین، هەر بژی. زۆر باشە. بژی. پرسیاری چوارەم. بۆ گروپی شین. بەڵێ، یاری بالە بۆ یەکەم جار لە چ وڵاتێک سەری هەڵدا؟ ئەمریکا، چین، ڕووسیا. ئەمریکا. هەر بژی، ئافەرم. زیتەڵە هاوڕێکانمان زۆر زیرەک و وریان. زۆر ڕاستە. هەر بژین. هەردوو کۆمەڵەکەی یاریەکانتان زۆر بە سەرکەوتوویی ئەنجامیا. ماریا. بەڵێ زیتەڵە گیان. ئەڵێی چی بچینە لای بڕگەی دووەمی بەرنامەکەمان. زۆر باشە زیتەڵە ئامادەن؟ بەڵێ. منیش ئامادەم. یاریەکانی بڕگەی دووەممان هەر یاریەک بە یەک جار لە هەر کۆمەڵێک ئەنجامەدرێ و لە هەر کۆمەڵەیەکیش تەنها یەک کەس ئەنجامیەیە تێگەشتن؟ زۆر باشە. کەواتە لای یاری یەکەمان. یاری یەکەمان یاری ڕێکخستنی ڕەنگەکانە. ئەم یاریە چوار ڕیز تۆپ و کۆمەڵێ ڕەنگی تێکەڵاومانەیە، پێویستە بە زووترین کات ڕەنگەکان ڕێک بخەن، بەڵام بیرتان نەچێ پێویستە لە یەک تۆپ زیاتر بەدەستانەوە نەبێ باشە؟ زۆر ڕاستە زیتەڵە. ماریا بەڵێ لە زیتەڵە گروپی گیان. سوور با لاوک بێتە ئێرە چەپڵێ بۆ چەپڵێک بۆ لاوک. لاوک. لە گروپی شین با لاوی بێتە ئێرە چەپڵێک بۆ لاوی. ماریا گیان بەڵێ زیتەڵە. بڕۆ هاوکاریان کە بۆ ئەوەی دەست پێ بکەین. زۆر باشە فەرموو. زیتەڵە گیان. یاریەکە بە باشی تێگەیشتون؟ زۆر باشە ئامادەن؟ کەواتە یەک دوو سێ لاوی لاوک لاوی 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 هەر بژی زۆر باشە. لاوی لاوک لاوی لاوک. ئافەرم زۆر بە وریایەوە یاریەکان ئەنجامەیان. هەر بژی دەی دەی دەس و برکەم زای کاتان زۆی بڕۆ. لاوی لاوک لاوی لاوک دەی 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 ئافەرین بەردەوام بن. لاوی لاوک. دەی دەی ئافەرین هەر بژی دەی دەی. لاوی لاوک لاوی. دەی دەی. خێراتر. زیاتر هەوڵبەن ئافەرم. لاوی لاوک لاوی لاوک. لاوی لاوک. زیتەڵە ئەوەنەیان دەی نەماوە. دەی ئافەرین دەی. دەی دەی خێرا. دەی دەی خێراتر. پێویست بوو. زۆر باشە. هەر بژی. هەر بژی چەپڵەیەک بۆ گروپی شیر. هەر بژی. زۆر کەواتە باشە. ئێوە بچنەوە جێگاکانی خۆتان. کەواتە فەرموو. ئێستاش با بچین بۆ لای یاری داهاتوومان. ماریا گیان. بەڵێ زیتەڵە. یاری دووەمیان بۆ ڕوونکەرەوە. زۆر باشە یاری دووەممان هەڵگرتنەوەی تۆپەکانە ئێمە دوو سەتڵمان بۆتان دانا و کۆمەڵێک تۆپی ڕەنگاوڕەنگیشمان داناوە پێویستە هەر یەکێک لە ئێوە ئەو تۆپانەی سەر مێزەکە بیخاتە ناو سەتڵەکەی سەر دەستی تێگەشتن؟ بەڵێ. زۆر باشە. لە گروپی سوور یارە یارە وەرە ئێرە چەپڵەیەکی قایم بۆ یارە. لە گروپی شینیش ڕویا چەپڵێ بۆ چەپڵێ بۆ ڕویا. ڕویا. زۆر باشە یاریەکە تێگەشتون؟ کەواتە بایە هاوکاریتان بکەم بۆی سەتڵەکان بخەنە سەر دەستان بە شێوازەکەی تر زۆر باشە بە شێوازەکەی تر ئاوایی زۆر باشە ئەو پەنجەیەوە دەربێنە بۆی بتانی تۆپەکان بگریت ئامادەن؟ کەواتە وەرە ئەم لاوە با بڵێین یەک دوو سێ ڕوویە یارە ڕوویە یارە ڕوویە یارە ڕوویە. یارە ڕوویە یارە ڕوویە یارە زۆر باشە زۆر دەی دەی باشە. بەردەوام بێ. زۆر باشە کەواتە چەپڵەیەک بۆ گروپی سوور. هەر بژیت دەستان خۆش. گروپی شین لە کۆتا ساتەکانە تۆپەکانی لەدەستدا. ئۆ بەداخەوە. بەڵێ زیتەڵە گیان. کەواتە ئێستاش ئەچین بۆ لای یاریی داهاتوومان. یاری سێیەممان کۆکردنەوەی پەرداخە. لەم یارییە ژمارەیەک پەرداخ لەسەر مێزەکە دانراوە، هەر کەسێک بەشداری لەم یارییە کرد چاوی ئەبەسترێتەوە، ئەبێ بە چاوبەستراوەیی لە کەمترین ماوەیا بتوانێ هەموو پەرداخەکان بخاتە سەر یەک و کۆیان کاتەوە. تێگەیشتن؟ کەواتە لە گروپی سوور بە باوەڕ بێتە ئێرە. چەپڵێک بۆ باوەڕ. لە گروپی شینیش باران. باران گیان چەپڵێ بۆ باران. بەخێر بن. ماریا گیان، زیتەڵە، با من- هاوکاریان بکە و چاویان ببەست. زۆر باشە زیتەڵە گیان. هەروەکو زیتەڵەی هاوڕێم وتی پێویستە لەسەر ئێوە تەنها یەک دەستان بەکاربێنن بۆ ئەوەی پەرداخەکان بکەنە ناو یەکەوە. هەر تێگەیشتن؟ پەرداخێکیش کەوتە خوارەوە بۆیان ئەژمار ناکرێ. زۆر ڕاستە هیچە بینیت؟ ئەی تۆ؟ زۆر باشە. دەست پێ بکەین. با دەست پێ بکەین زیتەڵە. یەک دوو سێ باوەڕ باران باوەڕ باران یەک دەست دەبێ بەکار بێنی. باران هەوڵ بە بەهێمنی بیکەی. باوەڕ باران باوەڕ باران باوەڕ باران. زۆر باشە. ئافەرین هەر بژی. کەواتە خاڵێک بۆ گروپی سوور. هەر بژین دەستان خۆش. فەرموو باشە. بچنەوە جێگاکانی خۆتان. زۆر باشە. کەواتە ئێستاش ئەچین بەلای یاری داهاتوومان. یاری چوارەممان چەقاندنی چیلکەیە. ئێمە لەم سنووقەیە میزەڵانێکمان داناوە بەڵام پێتان ناڵێن لە چ شوێنێکایە. هەروەها 25 چیلکەشمان بۆ داناون پێویستە لەسەر ئێوە 25 چیلکەکە بکەن بەو کارتۆنەیە بەبێ ئەوەی میزەڵانەکە بتەقێ. هەر گروپێکتان زۆرترین چیلکەی چەقاند خاڵێکی بۆ تۆمارەکرێ. تێگەشتن؟ زۆر باشە. کەواتە لە گروپی سوور هانیا با بێتە ئێرە. چەپڵێک بۆ هانیا. لە گروپی شینیش ئیلاها چەپڵێک بۆ ئیلاها. زۆر باشە. ماریا گیان. بەڵێ زیتەڵە. چیلکەکانیان بەرێ میزەڵانەکەش پشێوێنە با نەزانن لە کوێیە باشە. زۆر باشە زیتەڵە گیان. ئەمە 25 چیلکەی تۆ ئەمەش هینی تۆ. ئێستا من میزەڵانەکە شەوێنم بۆی نەزانن لە کوێیە. زۆر باشە. ئامادەن؟ یەک دوو سێ هانیا ئیلاها هانیا ئیلاها ئیلاها بە دەنگی بەرز هانی هاوڕێکانتان بەرز. هانیا ئیلاها هانیا ئیلاها هانیا ئیلاها هانیا ئیلاها زۆر باشە. دەست خۆش بەردەوام بن. دەی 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 بەردەوام بن ئافەرین. پێویستە بێ. خێرا خێرا. دەی دەی دەی. دەست زۆر خۆش. باشە. بەردەوام بە. هانیا ئیلاها هانیا. زۆر باشە چیلکەکانی کە بە بەربڵاوی داناوە زیتەڵە. دەی دەی ئافەرین نەیانبینم. زۆر باشە. ئۆ بەردەوام بە تۆ بەردەوام تۆ بەردەوام بە دەی. ئیلاها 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 ئیلاها. ئیلاها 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 هەر بژی بەردەوام بە. دەی دەی دەی. ها پێویستە بە ئیلاها. بەربڵاوی دایبنێی باشە؟ ئیلاها دەی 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 بەردەوام بە ئیلاها. ئیلاها ئیلاها دەی. زۆر باشە تەنها دوو چیلکەی ماوە. ئیلاها ئیلاها ئیلاها. دەی یەک چیلکەی ماوە زۆر دەی. باشە ئافەرین. چەپڵێک بۆ هەردووکتان چەپڵێک بۆ خۆتان لێبەن ئێستاش با چیلکەکان بژمێرین زیتەڵە پێم وابێ هەردوو گروپەکە هەردوو چیلکەکەی پێم وابێ هەردوو گروپەکە هەر 25 چیلکەکەی چەقاندووە تایە. بەڵام کامیان زووتر میزەڵانەکەی تەقاند؟ گروپی سوور زیتەڵە. کەواتە خاڵێک بۆ گروپی شین. زۆر باشە چەپڵێک بۆ خۆتان. دەستان خۆش، بڕگەی دووەمیشمان زۆر بە باشی تێپەڕاند، ئێستا ئەچینە لای یارییەکانی بڕگەی سێم، بەڵام پێش ئەوەی بچینە لای بڕگەی سێم ناوبڕێکی کورت وەرەگرین و یەینەوە لاتان. سڵاو مناڵەکان، ئەمجارەش گەڕاینەوە بۆ لاتان بۆ پێشکەشکردنی بەرنامەی من دەتوانم. برگەی سێمان کۆمەڵێ یاریە. یاری یەکەمان یاری زار و ژمارەیە. هەر گروپێکتان و کەسێک یەتە ئێرە. پێویستە ئێوە ئەو زارە هەڵبەن و ئەو سێگۆشەی بۆتان دانراوە بە گوێرەی زارەکە بیجوڵێنن. لە زارەکە چ ژمارەیەکتان بۆ هات ئەوەنە جار ئەیجوڵێنن تاوەکو ئەگەنە کۆتا ژمارە. بەو شێوەیە ئەبیتە خاوەنی یەک خاڵ. زۆر باشە زیتەڵە. ماریا گیان. بەڵێ زیتەڵە گیان. لە گروپی سوور لاوک. چەپڵێکی قایم بۆ لاوک. لە گروپی شینیش لاوی. چەپڵێک بۆ لاوی. هەر بژی. ماریا گیان. بەڵێ زیزەڵە. ئێستا بۆ ئەوەی دیاری کەین کامیان یەکەمە زارەکەیان بەرێ ماریەکە و جارێک هەڵیەن کامیان زۆرترین ژمارەی بۆ ئەو ئەو یەکەمە. زۆر باشە زیتەڵە گیان. فەرموو لاوی گیان. ژمارە سێ. تۆش بڕۆ بێنەرەوە بزانم تۆ چەنە بۆ دەرەچێت. ژمارە شەش. هەر بژی. کەواتە لە گروپی سوورەوە دەست پێەکەین. ئامادەن؟ یەک دوو سێ. لاوک لاوی لا ژمارە سێ. لاوک لاوی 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 زۆر باشە ژمارە چوار. دەی دەی بەردەوام بە. ژمارە یەک. دەی دەی. زۆر باشە. لاوی لاوک لاوی لاوک لاوی ژمارە یەک دووبارە. دەی دەی بەردەوام بە ئافەرین. زۆر باشە ژمارە پێنج. ئافەرین دەی بەردەوام بە. زۆر باشە. ژمارە یەک. ئافەرین. ژمارە پێنج. لاوک لاوک لاوی هەر بژی زۆر بە باشی یاریەکەن زیتەڵە. ئافەرین. لاوک لاوی لاوک لاوی. ژمارە سێ. شەش. هەر بژی. دەی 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 ئافەرین. هەر بژی چەپڵێک بۆ گروپی سوور. ئافەرین. زیتەڵە تەنها پێویستی بە ژمارە پێنج بوو ژمارە پێنجیشی بۆ دەرچوو. هەر بژی. زۆر باشە کەواتە با بچنەوە شوێنەکانی خۆیان. زۆر باشە. ئێساش ئەچینە لای یاری دووەم. ئێستاش ئەچینە لای یاریەکی ترمان یاری گۆڵکردن بە کیسەی لم. ئێمە لێرە گۆڵێکمان هەیە یەکێک لە ئێوە دێتە ئەم شوێنەی بۆی دیاری کراوە دە کیسە لمیشمان بۆ ئامادە کردوون پێویستە هەر یەکێک لە ئێوە ئەم یاریانە ئەکا زۆرترین گۆڵ تۆمار بکە تێگەشتن؟ زۆر باشە من لە گروپی شین ڕویا بانگەکەم چەپڵێک بۆ ڕویا. لە گروپی سووریش یارە چەپڵێ بۆ یارە. زۆر باشە یارە گیان ڕویا گیان یاریەکە تێگەشتون؟ هەریەکە و پێنج کیسەیان بەرێ. زۆر باشە. ئەمە پێنج کیسەکەی تۆ ئەوەش هی تۆ لە کام گروپەوە دەست پێ بکەین زیتەڵە؟ با گروپی سوور بێ. زۆر باشە زیتەڵە گیان وەرە بۆ ئێرە ئامادەن؟ یار ئامادەی؟ ڕووی ئامادەی؟ یەک دوو سێ. یارە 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 زیاتر ورد بەرەوە لەی. ئافەرین. کاتە بڕۆ کیسەکانە بهێنەرەوە. یارە هیچ گۆڵێکی تۆمار نەکرد. بەداخەوە. زانین ڕوویاش وایە. زۆر باشە. ئامادەی یەک دوو سێ. ڕوویە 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 ڕوویە. زیاتر. سێری بکە. هەر بژی گۆڵێکی تۆمار کرد. ئافەرین. زۆر باشە. کەواتە من ئێستا خاڵێک بۆ گروپی شین تۆمارەکەم. بۆ گروپی شین. زۆر باشە. ئافەرین. ئێستا توانم بچنەوە جێگاکانی خۆتان. زۆر باشە ئێستاش ئەچینە لای یاری داهاتوومان. دەسەکەین بە یاری سێمان یاری سێم چییە؟ وەکو نیشانەگرتنەوە وایە بەڵام بە تۆپ هەر کۆمەڵە و کەسێک هەڵەبژێرین و یەتە ئێرە یەتە ئەو جێگەی بۆی دیاری کراوە 25 تۆپیشتان بۆ دانراوە پێویستە بە زووترین کات زۆرترین تۆپ هەڵبەنە ناو ئەو شووشەی بەرامبەرتان تێگەیشتن لە گروپی سوور باوەڕ بابێت ئێرە چەپڵەیەک بۆ باوەڕ لە گروپی شینیش باران چەپڵێ بۆ باران زۆر باشە. ماریا گیان تۆپەکانیان بەرێ و کاریان کە. زۆر باشە زیتەڵە گیان ئەمە بۆ تۆ ئەتوانی لەسەر عەرزەکە داینێت و بەدەستیشتەوە بیگریت باشە لە گروپی چیوە دەست پێ بکەین زیتەڵە؟ با بەیەکەوە دەست پێ بکەن. زۆر باشە وەرن بۆ ئێرە. ئافەرم زۆر باشە. کە وتمان سێ دەست پێ بکەن. ئامادەن؟ ئامادەن؟ یەک دوو سێ. باران باوەڕ باران باوەڕ باران باوەڕ باران باوەڕ. دەی دەی بەردەوام بن. باوەڕ. ئافەرین هەر بژین دەی بەردەوام بن. باران باوەڕ باران. دەی دەی بەردەوام بن. زۆر باشە ئافەرم. یەکی تۆپێکیان خستۆتە ناوی. ئافەرین باران باران باران. ئافەرین هەر بژی باوەڕ و باران. باوەڕ ئافەرین هەر بژی. باران باوەڕ. دەی دەی تۆپی ماوە هێشتا باران. دەی ئەو. کەواتە گروپی سوور سێ تۆپی خستە ناو شوشەکە و گروپی شینیش دوو تۆپ. ئێستا خاڵێک بۆ گروپی سوور. چەپڵێ بۆ گروپی سوور. هەر بژین. بچنەوە شوێنەکانی خۆتان دەستان خۆش. ئێستاش ئەچینە لای یاری چوارەم و کۆتایی. یاری چوارەممان و کۆتاییمان ئەمە یاریەکی زۆر خۆشە ئەزانن چییە؟ چۆن نەیزانن من هێشتا باسم نەکردووە خۆیان زیرەکرد ئەمە یاری دۆزینەوەی تۆپی کۆمەڵەکەی خۆتە ئەم یاریە بە هاوکاری هەمووتان نەکرێت هەردوو کۆمەڵە بەڕیز لە تەنیش یەک ڕائەوەستن هەر کەسێکتان دەستی کرد بەناو ئەم شوشەیە چ تۆپێکت بۆ هات پێویستە بیخەیتە ناو ئەو بۆڕیەوە ئەگەر ڕەنگی گروپەکەی خۆت بۆ هات ئەوە ئەتوانی جارێکی تریش دووبارەی بکەیتەوە بەڵام ئەگەر بە پێچەوانەوە بوو ئەوە نۆرەی هاوڕێکە و یەت تێگەشتن؟ هەر یەکێکیشتان زووتر بۆڕیەکەتان پڕ کرد ئەبێت بە خاوەنی خاڵێک. زۆر باشە کەواتە ئێستا با هەردوو گروپەکە بێنێرە گروپی سوور فەرمونون. چەپڵەیەک بۆ گروپی سوور. گروپی شین ئێوەش فەرمونون. چەپڵەیەک بۆ گروپی شینیش. زۆر باشە. ماریا گیان بە دوای یەکە ئامادەیان کە. زۆر باشە زیتەڵە خۆیان وریان زۆر باشە. ئامادەن؟ ماریا ئامادەی؟ زۆر ئامادەم زیتەڵە. کەواتە یەک دوو سێ گروپی سوور گروپی چی شین گروپی سوور گروپی شین گروپی سوور گروپی شین گروپی سوور گروپی شین گروپی شین گروپی شین گروپی شین گروپی شین جوانە نابێ سەیری بکەیت ئەی ماریا مەیەڵە سەیری کە نایەڵم سەیری بکەم زیتەڵە سەیری سەرەوە بکە. ئافەرین دەی گروپی سوور گروپی شین گروپی سوور گروپی شین گروپی شین گروپی شین گروپی دەی دەی بەردەوام بن ئافەرین نابێ سەیری بکەیت ئۆ، تۆپی سووری بۆ ئەو. نابێت تۆ هاوڕێکە هاوڕێکە نەیکردووە. زۆر باشە دەی دەی بەردەوام بن گروپی سوور گروپی شین گروپی سوور گروپی شین گروپی شین گروپی شین گروپی سوور دەی هاوڕێکە و نەیکرد چاوەڕێی هاوڕێکە بکە تۆ بچۆرە دواوە با هاوڕێکەوتیکە زۆر باشە دەی دەی گروپی سوور گروپی شین گروپی شین دەی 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 ئافەرین گروپی سوور گروپی سوور گروپی سوور گروپی سوور ئۆنیان نەماوە گروپی سوور بکەن گروپی شین نابێ سێری بکەیت سێری سەرەوە دەی دەی. بکە. هەر بژی گروپی شین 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 زۆر باشە دەی دەی بەردەوام بن زۆر باشە ناویانە زیتەڵە ئافەرین هەر بژی گروپی سوور گروپی سوور گروپی سوور گروپی سوور گروپی شین سێری مەکە هەر بژی چەپڵێک بۆ گروپی سوور توانیان خاڵێک بەدەست بێنن. دەستتان خۆش هەر بژی. زۆر باشە. ئێستاش وەرنە لای ئێمەوە گروپی وەرن سوور بۆ لای وەرنە لای ئێمە. منەوە گروپی زۆر شینیش باشە. بۆ لای دادە ماریا. ئەلێویە بوەستە ئەلێوە بڕی. مایکەکانیش بێنن با بەدەستانەوە بێ. زۆر باشە ئەلەویا بەڕێزی بامەی بچمەوە شوێنی خۆم زیتەڵە. وەرەوە لای خۆم. زیتەڵە گیان. با ئەنجامی یاریەکان ڕابگەیەنین. منیش زۆرم پێخۆشە ماریا. بەڵام پێشەوەی ئەنجامەکە ئاشکرا بکەین با بیر ئەم مناڵە ئازیزانەی بێنمەوە. مناڵەکان ڕاستە ئەم یارییە خاڵی لەسەر تۆمارەکرێ، بەڵام لەلای ئێمە هەردوولاتان براوەیە و هەردوولاتان ئەبنە خاوەنی خەڵات، لەبەرئەوەی یارییەکەتان زۆر بە جوانی و بە گوڕوتینەوە ئەنجامیا. زۆر ڕاستە زیتەڵە، ئێستاش با بچین بۆ لای هاوڕێکانمان گفتوگۆیان لەگەڵا بکەین، بزانین ڕایان چییە لەسەر ئەم یارییانە. زۆر باشە، گروپی سوور قسە بکەن سەرەتا. بەڵێ با زیتەڵە گروپی شین بێ، با هاوڕێکانمان نەڵێن هەر لە گروپی سوورەوە دەستان پێگر. دە باشە ئەم جارە زۆر باشە. چۆنی؟ وەڵا باشم. چێژت لە یارییەکان بینی؟ بەڵێ زۆر خۆش بوو. یارییەکان بەلات تۆ خۆش بوو؟ ئارە وەڵا. ئایا ئەگەر ڕۆیشتیتە ماڵەوە لەگەڵ هاوڕێکانت یاخود لە قوتابخانە ئەم یاریانە ئەنجام ئەیتەوە؟ بەڵێ. بەڵام با لێرە ڕێنماییەک بیەم بە هاوڕێکانم. فەرموو. هەر کاتێک کە لە دەرەوە یاریتان کرد ئاگدار بن لەسەر ئەو شەقامانەی کە ئۆتۆمبیلی زۆر پیاڕوات نابێت لەو شوێنانە یاری بکەن پێویستە لەسەر شوێنێک یاری بکەن کە هیچ ئۆتۆمبیلێکی پیا نەڕوات بۆ ئەوەی تەندروستیمان سەلامەت بێت. زۆر ڕاستە دەست خۆش. زۆر باشە زیتەڵە گیان کەواتە بیە بە هاوڕێکە و مایکەکە. چۆنی؟ باشم. یاریەکان بلاو خۆش بوو؟ بەڵێ. کام یاری زۆر خۆشتر بوو؟ یاری ڕەنگەکان. زۆر باشە. باشە چێژە لە یاریەکان بینی وایە؟ بەڵێ. باشە ڕێنمایی تۆ چییە بۆ هاوڕێکانت؟ حەزەکەی ئەوانەی ئەم یاریانە دووبارە بکەنەوە؟ بەڵێ. زۆر باشە کەواتە مایکەکە بیە بە هاوڕێکە و. چۆنی؟ باشم. هیوادارم باش بی. یاریەکانت پێ خۆش بوو؟ بەڵێ. باشە ئەم یاریانە سوودیان زۆرترە یاخود موبایل و تابلێت؟ ئەم یاریانە سوودیان زۆرترە. زۆر باشە ڕێنمایی هاوڕێکانتەکەی بۆ ئەوەی کە موبایل و تابلێت زۆر بەکار نەهێنن ئەم یاریانە خۆشترە لەگەڵ هاوڕێکانیان و مناڵەکانی خزمیان بەکاری بێنن وایە؟ وایە. زۆر باشە بێ بە هاوڕێکە و زۆر باشە چۆنی؟ باشم. باشی سوودە لە یاریەکان بینی؟ بەڵێ. یاریەکانت پێ خۆش بوو؟ بەڵێ. ئەتوانی لە ماڵەوە ئەم یاریانە دووبارە کەیتەوە؟ بەڵێ. یعنی ئەتوانی یاریەکان ڕێک بخەی؟ ئەتوانم. هەنێکی. بەڵێ. زۆر باشە. دەست خۆش هەر بژی. چەپڵەیەک بۆ خۆتان زۆر باشە. گروپی سوور لاوک. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. یاخوار باش بی لاوک. بەڵێ. ئەمڕۆ دڵخۆش بووی؟ ئەرەوەڵا. باشە هەستەکەی تۆ براوە بی یان گروپی شین؟ وەڵا هەردووکمان. ئافەرین هیچ لاتان بە دۆڕاو ئەژمار ناکرێن لەبەرئەوەی هەردوو لاتان یاریەکانتان زۆر بە باشی کرد وایە؟ بەڵێ وایە. حەزەکەی ئەم یاریانە بەردەوام دووبارەکەیتەوە؟ ئەرەوەڵا. کەواتە ئەتوانی لە قوتابخانە و لە گەڕەکەکەی خۆشتان لەگەڵ هاوڕێکانتا دووبارەکەیتەوە باشە؟ بەسەر چاو. چاوت خۆش بێ مایکەکە بەبە کاکە باوەڕ. باوەر گیان چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. باوەڕەوە تۆ لە پۆلی چەند بووی؟ دەرەچم بۆ شەش. دەرەچی بۆ شەش ئافەرین. بەڵێ. باوەڕ ئادی پێم بڵێ بزانم ئەم پشوو یاوینەو چۆن بەسەر برد؟ وەڵا بەخۆشی بەسەرم برد. ئەی یاخوار لە خۆشیا بی. ئەی بەشداری هیچ خولێکی هاوینەو کرد؟ بەڵێ. خولی چی؟ خولی فێربوونی تۆپی پێ. ئەی ئافەرین حەزت لە وەرزشە وایە؟ بەڵێ. ئافەرین ماریا ها هاوڕێکانمان چەند حەزیان لە وەرزش و جوڵەیە. زۆر ڕاستە هەر زیتەڵە. بژی لاوە گیان. هەمیشە دەست وا خۆش. بمێنن. ئێ مایکەکە بە بە هاوڕێکەی ترێ. چۆنی؟ باشم. باشی؟ باشم زۆر سپاس. دڵخۆش بووی کە ئەمڕۆ هاتی بۆ ئێرە؟ بەڵێ زۆر. ئەی دڵخۆش بووی کە ئەم هاوڕێ نوێیانە و ناسی؟ بەڵێ. هەر بژی. حەزەکەی ئەم یاریانە دووبارەکەیتەوە لەگەڵ هاوڕێکانت؟ زۆر. ئافەرین. کەواتە ئەم یاریانە سوودی هەیە بۆ ئێمە یان زیانی هەیە؟ سوودی هەیە. سوودی هەیە. ئافەرین. هەر بژی. مایکەکە بە بە هاوڕێکەوە. چۆنی؟ ئەی تۆ چۆنی؟ ئەی تۆ باشی؟ کە جوانە. ئەدی پێم بڵێ کام یاریە لە هەرەمووی خۆشتر بوو؟ یاری زارەکە. یاری زارەکە؟ بەڵێ. حەزەکەی دووبارەکەیتەوە؟ بەڵێ. ئەتوانی تۆش لە حەوشەی خۆتان یان لەبەر دەرگای خۆتان لەگەڵ هاوڕێکانێ ئەم یاریە دووبارە بکەیتەوە. بەڵام بیرێ نەچێ نابێ کاتێک یاری بکەی کە تیشکی خۆرەکە بەهێزە و لێمانەیە. بۆچی؟ لەبەرەوەی گەرمامان نەبێت. گەرمامان نەبێت کە گەرمامان بوو چیمان لێیە؟ نەخۆشەکەی. نەخۆشەکەوین چلورەشمان پێ ناخورێ وایە؟ ئافەرین یان چەپڵێک قایم بۆ خۆتان. زۆر باشە زیتەڵە گیان. ئێمە لێرەیە هەردوو کۆمەڵەکەمان براوەن لە بروی زۆر بە جوانی پرسیارەکانیان وەڵام دایەوە و زۆر بە وریایی شۆ یاریەکانیان ئەنجامیە ئێستاش من ئەنجامی یاریەکان ڕائەگەیەنم. گروپی سوور هەشت خاڵیان بەدەست هێنا. دەستان. گروپی شینیش حەوت خاڵ. دەستان خۆش. چەپڵەیەک بۆ هەر هەردووکیان. بژین هەردوولاتان براوە زۆر بوون. باشە. دەستی هەمووتان خۆش بێ. زیتەڵە گیان. با بیرمان نەچێ خەڵاتەکانیان بۆ بێنین. زۆر باشە بەڵام هەتا تۆ خەڵاتەکان ئامادەکەی منیش با سوپاسی سپۆنسەری خۆمان بکەین باشە؟ زۆر باشە زیتەڵە گیان. زۆر سوپاس بۆ خنجیلە و ژیکەڵە بۆ ئامادەکردنی ئەو دیارییە جوانانە بۆ هاوڕێکانمان. ئنجا مناڵانی ئازیز بیریشتان نەچێ هەر کەسێک بە ناوی زیتەڵە و ماریاوە بچێ بۆ خنجیلە و ژیکەڵە ئەو کاتە داشکاندنیان بۆ کرێ لە کڕینی کاڵاکانە. ناونیشانی خنجیلە و ژیکەڵە، سلێمانی شەقامی مەلیک مەحمود بەرامبەر پارکی مەلیک مەحمود. دووبارە زۆر سوپاس بۆ خنجیلە و ژیکەڵە. ماریا گیان. بەڵێ زیتەڵە. بیریشت نەچێ ئێمەش ئەو هاوڕێیانەمان کە لێرە ئەمڕۆ ئامادە بوون وەکو بینار گۆڤاری پەپولە خەڵاتی بۆ داناون کە ئەویش گۆڤاری پەپولەیە کە زۆر سوودی هەیە چیرۆکی زۆر خۆشی تایە زانیاری بەسوودی تایە کەواتە خەڵاتەکان بە بەوانیش. زۆر باشە زیتەڵە گیان. دەست خۆش ماریا گیان. زۆر باشە زیتەڵە گیان. دەستی هەمووتان خۆش. ئەمڕۆ لەگەڵ ئێوە کۆمەڵێ یاری پڕوزە و کاتێکی خۆشمان بەسەر برد. دەستی هەموو لایەکتان خۆش بێ. بێگومان وایە زیتەڵە گیان. بۆ ئەمڕۆ کۆتاییمان بە بەرنامەیەکی تری من دەتوانم هێنا تاوەکو بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم. خواتان لەگەڵ. خواحافیز.